هێزەکانی پێشمەرگە و ئاسایشی داقۆق لە ئۆپراسیۆنێکیاندا 12 کەسیان دەستگیر کرد کە بەوتەی ئەوان چەکداری داعش بوون و بەشداری شەڕەکانی سنوورەکەیان کردووە. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا فەرماندەکانی پێشمەرگە و ئاسایشی داقۆق زانیاری ئۆپراسیۆنەکەیان بۆ دەستگاکانی ڕاگەیاندن ڕوون کردەوە. دیارە لە ئەنجامی ئەو هێرشەیە و ڕۆژەی کرایە سەر داعش 11 مانگ بەبەرچاوی خۆتان دیتان کە زەربەیەکی زۆر کوشندا بەردوژمن کەوت. لە ئەنجامی ئەو زەربە گەورەیە دوژمن شکستێکی باشی خوارد، هێزەکانیان شکستێکی باشیان هێنا لە هەموو شوێنەکان تێکشکان. لە ئەنجامی ئەوە هێز خەڵکەکانیان پەراوازە بووە. لە ئەنجامی ئەو پەراوازەیە بەشێکیان خۆیان کوتاوەتە ناو شاری داقوق و دەوروبەری داقوق بە هیمەتی برایانی ئاسایش کاک فۆڵاد و برادەرانی، بە هیمەتی هیوای لیوای نۆ و هەواڵگری لیواینۆ و بە جهودی میحوەر توانیمان 12 چەکدار لەو داعشانە دەستگیر بکەین. لە کۆتایی هەفتەی ڕابردوو لە هێرشێکی فراواندا بۆ گوندەکانی ژێردەسەڵاتی داعش لە باشووری کەرکووک، هێزەکانی پێشمەرگەی کوردستان 12 گوندی ژێردەسەڵاتی داعشیان کۆنترۆڵ کرد. هاوکات فەرماندەی لیواینۆی پیادەی سلێمانی ڕاگەیاند هێرشەکانی پێشمەرگە لە ڕۆژی هەینی ڕابردوو گرنگی خۆی هەیە بۆ دوورخستنەوەی مەترسی لە سەر ناوچەکانی داقوق. بەڵێ، ئێمە لە ڕووی مرۆڤایەتیەوە، ئێمە وتومانە نامەی ئێمە هێزی پێشمەرگە هێزێکە داکۆچی لە مرۆڤایەتی دەکات، داکۆچی لە سەقامگیری و ئاشتی بۆ خەڵک دەکات و سەپاندنی ئاسایش و ئارامی لە هەرو ناوچانی کە پێشمەرگەی لێیە بەبێ جیاوازی بۆ هیچ ڕەنگ و شێوەیەک. بەڵام لەگەڵ ئەوەشە هەر کەسێ تاوانبار و تاوانکار بێ بە سزای خۆی دەگەیەنێت بەپێی ئەو سەرچاو و ئەو زانیاری کە هەمانە. سەرباری هێرشە بەردەوامەکانی پێشمەرگە بۆ دوورخستنەوەی مەترسی لەسەر کەرکووک و ناوچەکانی دەوروبەری، بەڵام تاکو ئێستا ژمارەیە قەزا و گوند لە باشووری کەرکووک لە ژێردەسەڵاتی چەکدارانی داعش ماون و مەترسین لەسەر سنوورەکە، هەر بۆیە فەرماندەکانی پێشمەرگە گرتنەوەی ئەو ناوچانە بە گرنگ دەزانن بۆ دوورخستنەوەی مەترسی زیاتر لەسەر کەرکووک. یانووری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.